تونلێک ڕێگایەکی دووری بۆ هاوڵاتیان نزیک کردەوە. بە بودجەی 169 ملیارد دینار جێبەجێ کراوە. درێژی تونلەکە 2.5 کیلۆمەترە، درێژی ڕێگەی بەستەرەوەکان 6.3 کیلۆمەترە. کورتکردنەوەی ڕێگەکە بە درێژەی 4 کیلۆمەتر بۆ ماوەی 15 خولەك، 13 کیلۆمەتر کورتکردنەوەی ڕێگای ناوەندی هەولێر بۆ شەقڵاوە. لە هەر تونێلێک 48 ئامێری هەوا گۆڕکێ هەیە، 6 وێستگەی ئاگرکوژێنەوە و 40 کامێرەی چاودێری. بە تەواوبوونی ئەم تونێلە کارەسانی زۆری بۆ هاوڵاتیان کرد. ئەو تونێلە وەختی ناوەتی چێکرن، ڕاستی زۆر مشکلەت ڕوودانێت سەیارە زۆر هەبوون، یعنی دەبی دیان الحاج عمر هر و دور و برهات بانه دبی چوبانه مسیفی مسیفی دبی چوبانه بو هولیره و جا مسیفیش از دعام بو او لوفیت مسیفی و تب خود زانه لوفیت مسیفی تید دیته بس پشتی او تونله هاتیه چه کردن زور زور کار آسانی بو شوفر هاتیه کردن راستی جه دست خوشی حکمت اید کن که او تونله چه کرده او خلک هولیره و دور و بره هولیره و همو شارا استفاده لید کن به تونله و هم نزیکیش بوی توا کارستانی زوری کردی پیشتری دبای بسوبای نوفا و تقریبا 20 دقیقی لما لو بار هرگر و کسایر گورا لما فرقی کردی یعنی کارستانی زور زور کلیا به نسبت تونله که رگی کور شقلاوه پروژکه لدو سایت پیکاتو ئاوڕووی لولەیی و دیواری پاڵپشتی کۆنکرێتی و دوو بەرزەبردی سورانەوە لە خۆ دەگرێت. پێچووی پرۆژەکە 36 ملیارد دینار بووە. وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن تەنیا لە ساڵی ڕابردوودا 131 پرۆژەی ڕێگاوبانی جێبەجێ کردووە بە بودجەی تەرخانکراوی زیاتر لە 16 ملیارد دینار. 465 کیلۆمەتر ڕێگاوبانیشی تەواو کردووە و خسوێتی خزمەتی هاوڵاتیانەوە. ئێرەش ڕێگای سۆرکە و ئەمەش بە تونێلی ماوەران ناسراوە. لە 2014 بەهۆی قەیرانی داراییەوە پرۆژەکە ڕاگیرا و گرێبەستەکەشی لەگەڵ کۆمپانیای جێبەجێکار هەڵوەشێنرایەوە. بەهۆی کارنەکردن لە پرۆژەکە بەشێکی زۆری ڕێگاکە تێک چووە. وەزارەتی ئاوەدانکردنەوەش دەڵێت هەوڵ دەدەین لە 2024دا پرۆژەکە تەواو بکەین. منوایە لە ساڵی 2024 ئەو بەشەی کە ماوەتە پەیوەنددارە بە تونێلی سۆرک و بەستەرەوەکانیشی کاری تیا بکرێت و تەواو بکرێت و بخرێتە خزمەتی هاوڵاتیانەوە. وەزارەتی پلاندانانە بای 905 ملیارد دینار پرۆژەی تازە کە 177 پرۆژەی تازە پێشنیارمان کردووە و داوای 183 ملیارد دینار کاشمان کردووە بۆ جێبەجێکردنی ئەو پرۆژانە و داوای 350 ملیارد دینار کاشمان کردووە بۆ بەگەڕخستنەوەی پرۆژە وەستاوەکان. لە کابینەی نوێمی حکومەت هەرێمی کوردستان 440 پرۆژەی ڕێگاوبان کە پێک دێت لە دروستکردنی ڕێگا و بەرزەپردی سورانەوەی ئۆتۆمبیل و ئاو و ئاوەڕۆ و ڕاکێشانی ڕێگا بۆ گوندەکان و چاکردنەوەی ڕێگاکان بە بودجەی تەرخانکراوی زیاتر لە 909 ملیارد دینار جێبەجێ کراوە و بڕیاریشە پرۆژەکان لە داهاتوودا بەردەوامیان هەبێت. ئاسر فاروق، کوردستان 24 هولر.